کوڕەکانم گوێ بگرن، هەر ئێستا ئەچن بۆ ماڵی ڕەحیم، پێی ئەڵێن کە سارا بۆ خۆمانە و بۆ بێگانە نییە. یانی سارا وای لێ هات لە ڕووی منا هەستێ و دەنگ بەسەر منا بەرز کاتەوە، هەڵبەتە هەیبەتی هێشتا نەناسیوە. دڵنیام دڵی بە کەسێکی ترەوەیە، بەس من هەیبەت بم ناهێڵم بۆ ئەو کەسە بێت. لە خۆمان زیاتر. بڕۆن هەر ئێستا. هەستە با بڕۆین هەستە. بەسەر چاو دایە. یاخوا بەخێر بێن کوڕەکانم. خۆش بی سەلامەت بی مامە ڕەحیم. بەڕاستی کاری خێرێ ئەمن هەمیشە پشتی دەگرم. ئەگە کارێک خوا قەلەمی لێ بدا دەبی ئێمەش پشتگیری بکەین وە بەڕاستی کاکە سالار. سالار باپیرەی دەناسم هەزار ڕەحمەت لە باپیرەی بی پیاوەکی زۆر زۆر باش بوو ئەمنیش پرس بە سارای کچم دەکەم ئەگەر سارا ڕازی بوو ئیدە تەواو ئەمەش ڕازی دەبین. ان شاء اللە. ئە ببورن سارا سارا کچم بزانە کێ لە دەرکەی دەدا. سارا بابت لە ماڵێیە؟ دەبێ ماڵی چیە؟ کچم. کاک عارف و کاک شێروان هاتوون. ئێ یاخوا بەخێر بێن. چ بووە؟ ئەو دەنگە دەنگە چیە؟ سلام علیکم. سەرچاو عارف بەخێر بێی. دانیش دانیش مامە دانیش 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 دانیش. سارا ئەتوو لەگە داکم شەڕت کردووە؟ لەو بپرسە دیارە بۆی باس کردوویت. داکم هیچ شتێکی خراپی نەگۆتیە. عارف عەیبە مێوانمان هەیە ئەو قسانە چیە؟ ئەتوو ستەکەی لێرە. یەک دەقە یەک دەقە بێ زەحمەت قسە لەگەڵم بکە هاتووم بۆ خوازبێنی سارا. ئەتوو هاتووی خوازبێنی سارای؟ شێروان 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 ڕاوەستا. شێروان تۆزێ ئەدەبت هەبی کاتێک کە پیاوێکی بەتەمەن دەبینی کوڕم نابی بی ئەدەب بی بەرامبەری. چیە مام ڕەحیم بەتەمای بە مێردی دێیەوە دەمیان چەور کردی بەتەمای بە پارە بیفرۆشی؟ شێروان! دە باش گوێ بگرە مادام ئەو قسانەتان کرد هەتا من ماڵم شوو بە ئێوە ناکەم و ئێوە ناخوێنمەوە بڕۆنە دەرەوە لە مام ڕەحیم ژن ژنی خۆمانە و بۆ من نەبێ نایەڵم بۆ کەسی تر بێ. عارف قسەی زیاد مەکە و بڕۆ دەرێ. ناڕۆینە دەرێ ئەگەر بشڕۆینە دەرێ ساراش لەگەڵ خۆمان دەبەین. مەگەر بمرم بێم لەگەڵتانا. ئاریان وەرە کوڕم. دایکم لە کوێ بێ من هەر لەوێ بم. بزانە منداڵەکەش باش دەتانناسی جا هەتا مشکلەک دروست نەبووە فەرموون بڕۆنە دەرێ. وتم بڕۆنە دەرێ. ناڕۆین. ناڕۆن. وتم بڕۆنە دەرێ. بڕۆن. مام ڕەحیم مام ڕەحیم. بڕۆن. بڕۆن. باوکە گیان. مام ڕەحیم وەرە دانیش. باپیرە. مام ڕەحیم باشی؟ مام ڕەحیم دانیشە. دانیشن. بڕۆ ئاوی لێ بنێ. باپیرە. هیچ نییە کوڕم. باوکە گیان. دیتان کوڕم دیتان کوتومت کوتومت هەیبەتی داچیان هەیبەتی داچیان دێوەزمەیەکە کەیفی بە هەر کەسێک نییە و بیەوێ شوێنێک وێران بکات پەلاماری دەدا هەتا وێرانی نەکات دڵی ئیسراحەت ناکات چەندین ساڵە کچەکەم لەگەڵ ئەو خەسوای خۆی هەیبەت ژیان بەسەر دەبات گەر بێت و مێردەکەی باش نەبا هەزار ڕەحمەتی لێبی دەمێک بوو دەمێک بوو کچەکەی خۆم دەهێناوە بەڵام هەزار ڕەحمەتی لێبی پیاوەکەی لۆی زۆر باش بوو ئیستاش هاتینە دەیانەوێ بە زۆری و زۆرداری سارا ببەن. قبوڵ ناکەم. کچ کچی خۆمە. قەت کچی خۆم بە زۆری و بە زۆرداری بە شوو نادەم. ئەزانی چیڕۆکی بە شوودانی کچ بە زۆرداری چیڕۆکێکی زۆر ناخۆشی نێو خانەوادەکەمانە کوڕەکانم. ئای چەندە ناخۆشە. لە بیرمە خوشکێکمان هەبوو. خوشکەکەمان لە پەڵەی گوڵ پاکتر بوو. کەسێک بوو خۆشەویستی لە بۆ باوکم و لە بۆ برایەکانی و لۆ خوشکەکانی لۆ هەموومان زۆر باش بوو. بەڵام ئیتر دڵە دڵی چوو بۆ لای کوڕێک و ئیتر عاشقی بوو. کوڕەکە زۆر بە پیاوانە و بە مەردانە هاتە داخوازی. ئێمە خوشک و براکان پرسیمان، گوتیان ماڵێکی زۆر زۆر باشن. بەڵام باوکم ماڵەکەی حەز لە چارەیان حەزی لە چارەی ماڵەکەی نەدەکرد. کەسەکی کەی دۆزیبۆوە؟ کەسەکی با بڵێ خوا پێداو بوون. دەویست بە زۆری و بە زۆرداری خوشکەکەمی بداتی، لە کۆتاییشدا شتەکەی کرد و خوشکەکەمانی بە زۆری دا ئەو پیاوەی. ئیتر ژیانی ناخۆشی خوشکەکەمان دەستی پێکرد. ڕۆژانە شەڕ و ئاژاوە لە ماڵەکەیان نەدەبڕایەوە. ڕۆژێکیان خوشکەکەمان هاتەوە مارێ، بینیم دەموچاوی هەمووی هەمووی شین و مۆر بۆتەوە. مەزە لەگەڵ مێردەکەی نەدەگونجا. ئەو دەیگۆت حەفت، ئەو دەیگۆت هەشت. ئیتر نییە خەڵک هەر هەمووی ڕۆژانە قسەی لەسەر ئەو بابەتەی دەکرد. باوکیشم هەر دەیگۆت خەتای خوشکەکەتانە. دیسان دەیناردەوە. ئیتر سایکۆلۆژیای خوشکەکەمان تێکچوو. تووشی نەخۆشی نەفسی بوو. هەتا ڕۆژێکیان بردیانە لای دکتۆر و دکتۆر گوتی تووشی شۆکێکی گەورە بووە. ئیتر خوشکەکەمان بە یەکجاری هێنامانەوە ماڵەوە. لە پاشان کابرا گوتی کاکە ئەوە شێتە و لەگەڵی ناژی. ئیتر لە ڕووی نەفسیەوە زۆر کاریگەری لەسەر خوشکەکەمان دروست کرد. خوشکەکەمان لە ماڵەوە مایەوە وردە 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 سایکۆلۆژیای تێکچوو تێکچووە تا وەکو کەسێکی شێتی لێهات لە ماڵەوە دەمان بەستەوە چونکە کە دەهاتە دەرەوە جنێوی دەدا جنێوی بە هەموو شتێک دەدا خوشکەکانم ئاگایان لێ دەبوو ئێمە ئاگامان لێ دەبوو بەڵام نەمان دەتوانی کۆنترۆڵی بکەین. مام ڕەحیم ئارام بووە. هەتا شەوەشێ. لە ماڵەوە چووە دەرەوە. لە زستانێکی ساردا. خوشکەکەمان لەسەرمان ڕەق بووە. ئێستاش هەیبەت و مناڵەکانی هەیانەوێ. کچەکەم بە زۆری بە شوو بدە. نا، نا شتی وا ناکەم. من کچی خۆم بە زۆری بە شوو نادەم. ببورن کوڕەکان. ئەوڕۆ جەوێکی زۆر خراپتان بینی لە ماڵەکە. دوای ئەوەی کە لەگەڵ سارا قسەم کرد جوابی ئێوەش دەگێڕمەوە. ئەگەر کارێک خوا قەڵەمی لێ دابێ عەبد ناتوانێ بەرەنگاری بوەستێ. تێگەیشتن کوڕم؟ وەکو وتم ئینشاڵڵا خەبەرتان لێ دەگێڕینەوە. ئینشاڵڵا مام ڕەحیم. مام ڕەحیمیش وابزانم هیلاکە با ئیسراحەتێ بکەو ئێمە بڕۆین. با بڕۆین. ببورە لە بۆ ئەو شتانەی کە ڕوویدا. مام ڕەحیم. دانیشە مام ڕەحیم. هەڵمەستە مام ڕەحیم. هەڵمەستە دانیشە. کچم بەڕێیان بکە. دانیشە. خوا حافز.